دەبوو چی بکردایە کە نەیکردووە، چونکە زۆر جارێمە گوێمان لێ دەبێت پەرلەمانتاران دەڵێن ئێمە دەسەڵاتەکەمان هەرەوەنەیە گوێمان لێ ناگیرێ بە پێی پێڕەوی ناوخۆ بۆن منە ناتوانین وەزیرێک بانکێش بکەین، ناتوانین متمانەی دەپسینەوە بۆ پێی پێویستی بە ڕێژەیەکی زۆرە 75 بۆ 74 بۆ 75 ئەندام پەرلەمانیەوێت بۆ ئەوی بتوانین متمانە وەربگرینەوە. یعنی هەندێک موبەریریان هەیە، موبەریرەکان موبەریری منطقی و معقولن، یان دەیانتوانی زۆر شت بکەن کە نەیان کردووە. نەن لە ڕاستیە معقولە، شکە خۆیان حەقیقەتی دەسەڵاتی پەرلەمان نازانن، یەخ ومارەسەی ناکەن، خۆیان بچوو کردو لە ڕاستیە. یعنی خۆی ئەگەر سەیری دەسەڵاتەکان کەی، دەسەڵاتی پەرلەمان گەورەترە لە دەسەڵاتی حکوومەت، بۆ چکە حکوومەت لە ڕاستیە لە دایک بووی پەرلەمانە. یعنی حکوومەت شەرعیەتی خۆی وەرناگرێ ئەگەر بێت و پەرلەمان ئەو حکوومەتە هەڵنەبژێرێ و دەنگی نەداتێ، نەیکا بە دەسەڵاتێکی تەنفیزی شەرعی. یعنی وە لە هەمان کاتشا پەرلەمان دەسەڵاتی ئەوەی هەیە کە محاسبەی حکوومەت بکە و حتا هەڵیشی وەشێنێتەوە. ئاخۆ پەرلەمان کە ئەم دەسەڵاتە گەورەی هەیە، مەرجعی سەرەکیە بۆ هەموو دەسەڵاتەکان تایبەت بە دەسەڵاتی تەنفیزی، ئەم ممارەسەی ئەم دەسەڵاتانی کردووە. خۆی مشکلەکە لەوایە، یعنی وەکو دەزگا دەزگامان هەیە، بەڵام کێشە لە ممارەسەی دەسەڵاتەکان ناکا و کێشە لە کە ناکرێت تێنەگەیشتنە لەوەی کە ئەتوانێ ئەمە بکات، یان چونکە زۆر جار دەوترێ ڕەنگە ئیلتیزامکردن بێ بە بەرژەوەندی و بەوەی کە دەستی دەکەوێت. یانی خۆی تێنەگەیشتن نییە، یعنی بڕوا ناکەم ئەندە پەرلەمانەکان ڕاستی دەسەڵاتی پەرلەمان نەزانن، بەڵام ممارەسەی ئەو دەسەڵاتە ناکەن. بۆ شکە لە ڕاستیە ئەو ئەندام پەرلەمانە لە ڕاستیە خوان بە بچوو کەسانن، خۆی لە حەقەتا بچوو گنین، بەڵام ئەوان خوان بچوو کردێتەوە، خوان بچوو کردێتەوە لە بەردەم دەسەڵاتی حکوومەت و دەسەڵاتیەک کە ئەسڵن لە دەرەوەی دەسەڵاتە شەرعیەکانی دەوڵەتە. یعنی مەبەسم دەسەڵاتی حیزبەکانە، دەسەڵاتی خەڵکە متەنەفیزەکانە. جاری وای خەڵکێکی متەنەفیز لە دەرەوەی دەسەڵاتە فەرمیەکانیشە، بەڵام فەرمانەکە بەسەر حکوومەت و بەسەر پەرلەمانیشە. لەبەرەوە لەبەر ئەوەیە لە ڕاستی ئەوان ڕاستی خۆیان نازانن، یعنی درک بە قوتی خۆیان ناکەن، درک بە دەسەڵاتی خۆیان ناکەن، ممارەسەی دەسەڵاتە ڕاستەقینەکانی خۆیان ناکەن. لەبەرەوە خۆیان خۆ بچوو کردێتەوە.